عزیزان خۆشەویستان سڵاوتان لێبێت. دوێنێ لە بەشی یەکەمی تاقیکردنەوەی بی ئاینسمان لیش باسی تایلی ئاینسمان کرد کە خۆ ناساندنە زیش فۆشتێلن. ئەمڕۆ باسی تایلی دووەکەین کە وێنەیەکت پیشانە دەن کە ئەبێت باسی ئەو وێنەیە بکەیت کە تۆ چییە بینی لەسرە وێنەیە. لێرەشان نووسراوە لە پرسیارەکەیە. ڤاس sehen Sie auf dem Foto, was für eine Situation zeigt dieses Bild. Chi abinen lesser yunakou, chi halatek shan ayat. To shia keito bo o kasei kal ewa ba du kasi achna juro bo taqi kirnawaka. Shia bas yaw fo uvenaya ke bo kasei kal agal ta taqi kirnawaka aka. خۆشەویستان. زۆر گرنگە کە ئاماژە بەشتە سەرەکیەکان بکەن. ئێستا لەم وێنەیە وەک ئەبینن ئەبێ ئاوا دەست پێ بکەی، ئەبێ بڵێ من پیاوێک ئەبینم لە ناو ئەم وێنەیە، لەسەر ئەم وێنەیە. ئیش زێ ئاوف دیزم بیلد ئاینن مان. ئەبێ شتە سەرەکیەکان باس کرێ سەرەتا. دواتر گەر کاتان هەبوو باسی شتی وردەکاری کن. ئەینجا چی ئەکات ئەم پیاوە؟ Der Mann liest ein Buch. ئەو پیاوە کتێبێکە خوێنێتەوە. ئەمە ئێستا بینیمان باسمان کرد کەسێک پیاوێک ئەبینین و کتێب چی ئەکا کتێبە خوێنێتەوە. ئەم دوو شتە سەرەکیەمان باس کرد. ئینجا هەوڵ بین باسی ئەوە بکەین کە لەبەردەم ئەم کەسەیە لە لای ڕاستی، لە لای چەپی، لە بەشی پشتەوەی چی ئەبینن یا چی لەبەرایە یان سەرۆشکڵی چۆنە. ئەتوانن بڵێن دێمان هات کورتسەهاغە، ئەو پیاوە قژی کورتی هەیە. دێمان لێشێلت، لێشن واتە زەردەخەنە، پێکەنی نییە ئەوە لاخنە، بەڵام ئەمە زەردەخەنەیە ئەیکە. باشە خۆشەویستان. دێمان هات کاین بارد، ڕیشی نییە. ئەمە ئەو شتانەیە کە ئەبێ بیزانن ئاوا لە وەسە کرێ. ئینجا باوەسی لای ڕاستە فۆ دێمان لە پێش پیاوەکە شتێت ئاینە بلوومە، شتێت سفای بلوومن. بەردەم ئەو پیاوەیە گوڵ دانراوە. دێمان هات ڤایسە هۆزە ئەنگێتسۆگن، ئەو پیاوە پانتۆڵێکی سپی لەبەر کردووە. باشە خۆشەویستان. نێبن دێمان شتێت ئاین کیسن لە پاڵ ئەو پیاوەیە، یا بڵێ لای چەپی وێنەکە. ئاوف دێ غێشتن زایتە شتێت ئاین کیسن. باش ئازیزان، ئەم وێنەیە قسە زۆر هەڵناگرێ. ئێوە یەک دوو ڕستەی دروست گراماتیک شوێنی ڤێربەکانتان دروست بێ. ئەم ڤیدیۆیە خۆشەویستان بۆ کەسانە نییە کە هێشتا دەستیان نەکردو بە کۆرس. ئەمە پەیوەندی بەم کۆرسەوە نییە کەم نێڵێمەوە. ئەمە بینیم هەندێک کەس لە ناو گروپەکەیە چەند ڕۆژێکی کۆرسیان هەیە و چەند ڕۆژێکی تر باس تاقیکردنەوەیان هەیە. پێم خۆش بووم ڤیدیۆیە بکەم، هاوکاریکیان بکەم. ئەگینا ئەمە پەیوەندی ئەگەر کەسێک تێناگەن لەمە ئاساییە، ئێمە دەستمان نەکردو بە کۆرسەکەی خۆمان. باشە خۆشەویستان. ئەمە ئاوا باس ئەکرێ تایلی دوو و لێرەش ئەڵێ ئەڵێ ببورن ئا لێرە ئەڵێ زیهابن ئین ئاینە سایت شتخیفت ئاین فۆتۆ گێفوندن. ئێوە وێنێکتان بینیوەتەوە لە گۆڤارێکە بێغیشتن زی ئیغە گەشپرێش پارت نەغین ئۆدا ئیغە گەشپرێش پارتنە کورت. تکایە باسی بکەن بە کورتی بۆ ئەو کەسێک کە گەشپرێش پارتنە، ئەو کەسێک کە لەگەڵتانایە. باشە خۆشەویستان. هیوادارم سوودی لێ ببینن. ئەم تایلی دووە زۆر بە کەمی پێشێت. ئەڵێ باسی خوێندنەوە کە چی ئەخوێنیتەوە بەیانیان
ئاکاتێک کە مناڵ بووی زۆرت خوێندووەتەوە پرسیارەکە، بەڵام ئەوەنێ من بینیم و بیستومە وێنەتان ئێنێ باسی وێنەکەکەن. هەر پرسیارێکتان هەبوو بەسەر چاو، هیوادارم سەرکەوتوو بن.